باشترین جۆرەکانی خۆراک بۆ بەربانگ. ژەمی بەربانگ گرنگترین ژەمی مانگی ڕەمەزانی پیرۆزە کە پێویستە بەیەخی پێ بدرێت، بە هێواشی بخورێت و وە خواردنەکان بەباشی بجوورێت. پێویستە مرۆڤ دوای خواردنی یەکسەر پاڵ نەکەوێت. ڕۆژوو بە یەک دەنکە خورما یاخود یەک دەنکە قەیسی یاخود سێ دنگ مێوەش بە پەرداخێکی ئاوی فێنک یان ئاسایی بشکێندرێت. باشترین جۆرەکانی خۆراک بۆ بەربانگ: یەک قاپی بچووکی شۆربا بۆکو پەڵپینە بەترش، شۆربای قاچێک، سوپی مریشک، شۆربای سەوزا. دووەم، یەک قاپی بچووک زەڵاتە، تەماتە لەگەڵ خێر یان ترۆزی یان کاهوو. ئەتوانرێ هەموو سەوزەیەکی تری تێکەڵ بکرێت و پێشکەش بکرێت. سێەم، یەکێک لەم خۆراکانە: یەک قاپ برنج یاخود لەگەڵ شلەکان وەکو بانجان و کۆلەکە و ئەوانی تر، وارووا مریشک و گۆشتیش. یەک قاپ یاپراغی گەڵامێ و یەک ماسی برژاو یان یەک بۆ دوونانی تیری. یەک قاپ نۆکاو. بە پێویست دەتوانێت چایە یاخود قاوە یاخود کێک لە دوای ئەوانە بخورێتن. بە هیوای ڕەمەزانێکی سەلامەت و پڕخۆشی. هەموو کار لەگەڵتانین لە کلیل میدیا.